ڕازاندنەوەی ئەو پرۆژانەیە کە بە بە text ێک texting ی یانی چۆن حەڕەکات بدەین بە texting و مێکستینگ و ئا ئەو جۆرە شتانە. ئێمە دوو ڕێگامان خیندووە تاکو ئێستا لە چۆنێتی حەڕەکەدان بە texting، یەکەمیان لە ڕێگای ئەوەی کە ئێمە بتوانین لە بۆ هەر layer ێکی text کە ئێستا کۆمەڵێک layer مان هەیە بە شێوازی transform ەکان ئەگەر یودا بگرین حەڕەکات دروست بکەین و هەروەها بچینە برێن graph editor و وە لەوێن دەرێش کۆمەڵێک لە وانەکانی ڕابردوو باس کرایە و هەروەها وانەی دووەممان لەسەر texting بریتی بوو لە effect and preset و لەوێن دێڵە ڕۆیشتن بۆ بەشی text و هەڵبژاردنی effect ی حازر بەدەست لە بۆ layer ەکانی خۆمان. ئێستاش پشتیوان بە خودای گەورە دێینە سەر باسێکی تازە ئەویش هەر جۆرێکی ترە لە حەڕەکەدان بە text کە جۆرێکی زۆر نایاب و خۆشە بێگومان بێگومان ئێوە سوود و قازانجی زۆر لێ دەبینن. بەڕێزان خۆشەویستان حەزم لێ برین داواکاریەکی برایانە ئاراستەی ئێوەی بەڕێز و خۆشەویست بکەن. هەروەکو دەزانن وانەکانی ئێمە لە یوتیوب بە شێوازێکی بەرفراوان بڵاو دەکرێتەوە بە شێوازێکی free یە هیچ هیچ بەڕاستی برێن سوود و قازانجێکی مادی و مەعنەوی هەیە بەس مادیەکی ئەوتۆی بۆ ئێمە نییە بۆیە ئێمە زۆر خۆشحاڵ دەبین ئەگەر بێت و ئێوەی فێرخوازی خۆشەویست پێش ئەوەی download ی بکەن لەسەر یوتیوب تەمەشای بکەن چونکە بەڕاستی ڕێژەی view ڕێژەی بینینی وانەکان زۆر زۆر لە ئاستێکی نزمدا لەگەڵ ئەوەی ئێمە زۆر خۆمان بە ئامادەکردنی وانەکان ئامادە یانی خۆمان ماندوو دەکەین بۆ ئامادەکردنی وانەکان بەڕاستی بەڵام ئەوەی کە ئێمە دەیبینین ئەو دەستمایەی کە ئێمە دەیبینین لە ئاستی ماندبوونی ئێمە نییە زۆر سپاستان دەکەین تا بە جوانترین شێوە لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست دابین ئازیزان خۆشەویستان ئەمە شێوازی قەدیم بوو ئێستا ئێمە بینە سەر شێوازی نوێ بۆتان ڕوون دەکەمەوە لەم وانەیەدا. بەڕێزان لە وانەکانی ڕابردوو پێمان گوتن کە ئێمە چۆن چۆنی هاتینە سەر باسی text ئێستا لەم وانەیەدا ئێمە چۆن بتوانین لە یەک پەڕەگرافدا لە یەک پەڕەگرافی کاملمان هەبێتن برین زیاتر لەو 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 نووسینەمان هەبێ یان لە نێو سیاقی ئەم ڕستەیەدا چۆن بتوانین حەڕەکە تەنها بدەین بە یەکەمین یان بە بیرۆکە یان بە هەنگاو یان بە سەرکەوتن لە وانەی ڕابردوو ئێمە برێن برێن خواردنگەی کوردلاند خواردنگەمان کردە یەک layer زیاد ببوو لێرە layer ێک و هەروە کوردلاند بە تەنێ layer ێک بوو و هەروەها بڵێن بۆ هەموو جۆرە خواردنێکی بەتام بۆ یەکە بە تەنێ layer layer داماننا بەڵام ئایا ئێمە چۆن دەتوانین لە بۆ text ێکی زۆر گەورە بەبێ ئەوەی layer ات لێرە زیاد بکەین بتوانین حەڕەکەش بە دڵی خۆمان زیاد بکەین بۆ هەر بەشێک لەو layer انە لەو تێ لەو نووسینانە لەو برێن وشانەی کە ئێمە هەمانە بۆ نمونە ئێستا ئێمە چیمان هەیە کاتێک کەوا تۆ layer ی text تێ ینی layer ەکە جۆری text ە تیە جۆری text ە کە دەیکەیتەوە لە بەشی transform ەکان لە بەشی text text animator مان هەیە text animator یان text animate بابرین animator لەوێندەرێ سەهمێک هەیە هەر وەکو play وایە ئەمە لە ڕێگای ئەم سەهمە تۆ دەتوانی بچیتە ناوەخنی یەک ڕستەی دیاریکراو بە کەیف خۆت شتێک هەڵبژێری و حەڕەکەی بدەیتێ بەبێ ئەوەی layer ی جیاجیای لە بۆ دروست بکەی جار بۆ ئەوەی باسەکەی ئێمە ڕوون و بەیان بێ هەر وەکو ڕۆژی ڕووناک ئێمە دێینە بەشی animator لەوێندەرێ بۆ نمونە ئەگەر ئێمە بمانەوێ opacity opacity لە بۆ بەشی بیرۆکە دابنێین یانی لە بۆ وشەی یانی ئاچوغی کەینەوە بێتەوە بەس لە بۆ بیرۆکە ئەوەکانی تری هیچی لێنێ یەکسەر دێیت تۆ کە لە text animator کە دەیکەیتەوە ئەلێرە زۆر بە سانایی ئەمە دادەگری و یەکسەر دەتۆێ حەڕەکەکی opacity بدەیتە چێ بیرۆکە دەیکەیتەوە کاتێک کەوا تۆ کردتەوە دەبینی opacity ەکەیمە active دەبێتن بۆ نمونە ئێستا سەتا سەت ڕوون و دیارە هەمووی وانە بەڵام کاتێکەوە کەمی دەکەینەوە دەبینین سیاقی ڕستەکە هەمووی بەیەکەوە لەسەر یەک ئاچوخ دەبێتەوە بەڵام ئەوەی ئێمە مەبەستمانە تەنها بیرۆکەیە ئێمە تەنها مەبەستمانە بیرۆکە ئاچوخکەین کەواتە پرسیارێک لەلای ئێوەی زێدە ئازیز و خۆشەویست دروست دەبێتن ئایا ئێستا برێن ئەوە ئەو animator ە بوو کەوا ئێمە زیادمان کرد لەگەڵ transform کە ئەویش هەر opacity یە فەرقی چییە ئەنی فەرقەکەی چییە ئێستا ئێمە با بین تاوەکو زیاتر تێبگەین لە وانەکەمان بەڵام وا باشە ئێستا ئێمە مەبەستمانە بیرۆکە بیرۆکەی چ لێ بکەین ئاچوغی بکەین بۆیە هاتینە ئێرە animator و لەوێن دەرێ opacity مان زیاد کرد. وا باشە ئێمە یەکەم animator مان کەوا لێرە زیادمان کردووە ناوی بگۆڕین لۆ چونکی ئەگەر تۆ بێی لە بۆ یەکەمینیش حەڕەکە زیاد کەی لە بۆ هەنگاویش حەڕەکە زیاد کەی لێرە قەڕەباڵغی دروست دەبێت و ڕەنگە نەتوانی بە ئاسانی بگەڕێیتەوە سەری لۆیە enter لەسەر animator one بکە بنووسین بیرۆکە وانە بنووسین چ بە کوردی نووسی چ بە ئینگلیزی هیچ کێشە نییە میم ناوی لێ بنێ ئەمە لە بۆ organization ە لە بۆ ڕێکخستنە. ئێستا ئێمە بیرۆکەمان هەیە. کاتێک کەوا تۆ بیرۆکەت هەیە ئەگەر ئەمە کەم بکەیتەوە سەرتاپای ڕستەکەت لە بۆ کەم دەکاتەوە حەق لە transform ی نیە جارێ. لێرە هەمانە range selector مان هەیە range selector لە range selector تۆ دەتوانی بێیل هەر یەک لەمانە هەڵبژێری و حەڕەکەی تایبەتی بدەیتێ بۆیە ئەم option ەش دەکەینەوە لە range selector کاتێک تەماشای range selector دەکەین start و end ی هەیە start ەکەی سفڕە لۆیە سەرتاپای سەرتاپای برێن لە سفڕە تا سەد ئەمە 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 سفڕە ئالێرە ئێرەش سەتە یانێ تا دەگات ئێرە دەگاتە سەد هەر هەمووی لە بۆ ئاچوق دەکا بەڵام تۆ دەتوانی ئەم فەرقە کەم بکەیتەوە زۆر بە شێوازێکی ئاسان نمونە ئێستا با ئێمە start ەکە دابگرین حەڕەکەیەک لە ناو ڕستەکە دروست بوو rectangle ێک لێرە هەیە دەڕوا و دێ بۆ نمونە ئێستا بیهێنینە سەر لای هەنگاوی ئەگەر ئێستا ئێمە بچین خەریکی opacity بین دەبینین لە هەنگاو تەقریبەن یەکەشی تۆزێک گرتووە لە هەنگاو لە هەنگاو لە بۆ بیرۆکە ئاچوغی دەکا برین لە هەنگاو لە بۆ بیرۆکە وەروە لە پاشە خۆشی وازی لێدەینی کەواتە ئێستا ئێمە سەرەداوێکمان دەستکەوت چۆن بتوانین بچین بۆ سەر بیرۆکە یان بچین بۆ سەر یەکەمین لەم لایە ئێمە end مان هەیە ئەگەر end ەکەش کەم بکەینەوە دیسان rectangle ەکە چی کرد ڕاوەدونان هاتە پێش یعنی بە غارەغار هاتە پێش ئێستا یەخەی هەنگاویان گرتیە ئەم سەر و ئەو سەری هەنگاویان گرتووە کەواتە ئەگەر ئێستا ئێمە opacity بکەینەوە تەمەشا دەکەین ئەگەر space ەکەش لەگەڵ بدەین بۆ نمونە با بگەڕێتەوە پاش بێتە تەنیشت سینەکە لەم لایەش بچێتە تەنیشت نونەکە ئێستا opacity ئێمە بە کاملی وشەی هەنگاو دادەپۆشێ کەواتە ئێمە توانیمان دەوری هەنگاو بدەین و و هەروەها حەڕەکەی opacity بۆ زیاد کەین بەڵام ئەوەی ئێمە مەبەستمانە ئەوە بیرۆکەیە بۆیە بە بە لەباری selection selection tool یش دەتوانی ئەم select ە بگوازیتەوە بۆ نمونە بێنینە سەر بیرۆکە و هەروەها ئەمەش ببەینە سەر ئەم لایە بۆ نمونە ئێستا ئەوەی ئێمە مەبەستمانە زۆر بە ئاسانی دەتوانین بەدەستی بێنین بۆیە با بێینە سەر opacity سەیرکەن ئێستا بیرۆکە ئاچوخ بوو و هەروەها لاکەت چۆن ئێمە بتوانین بیکەینە ئەنیمەیشن عادەتەن دروستکردنی ئەنیمەیشن و save کردنی ئەنیمەیشن بە چییە بە key frame ە کەواتە ئێمە دەتوانین لێرە key frame لە بۆ ئەمە دابنێین لە سەرەتا بڵێن لە سەرەتا یان لە سەرەتای بیرۆکەکەوە هەیە سەتا سەد بیتن opacity ەکەی ئەگەر page down دە frame بچینە بچینە پێش با لێرە zoom ێک بکەین بۆ ئەوی بۆمان بۆمان بەدیارکەوێ دە frame بچینە پێش ئێستا ئێمە چەند frame ڕۆیشتین ئەمە دە frame ئینجا ئێمە بەشی key frame مان active کردو بۆیە ئەم جارە دەکەینە سفر دەبینین بەم شێوەی لێدێ ئێستا ئەگەر play بکەین سەرەتا تۆخە دوایە ناتۆخ دەبی سەرەتا تۆخە ئینجا ناتۆخ دەبی بەم شێوەیە دەشتوانی برێن بیرۆکەی تۆ وایە ئەم لایە سفر بێتن سەرەتایەکەی ناتۆخ بێت و دیار نەبێ بۆیە تۆ کەی دابگرە با بچێتە پێش ئەم جارە ئەوە دەکەیتەوە سەد عەکس دەبێتەوە بەم شێوەیە ئەها لە سیاقی ڕستەکە تەنها بیرۆکە حەڕەکەمان دایتێ کەواتە ئێستا ئێمە توانیمان برین لەنێو ئەو text ە لە ئەو sentence ئەو ڕستەیە تەنها حەڕەکەیەک بۆ بیرۆکە زیاد بکەین و هەروەها بە هەمان شێوە ئەوانی تریش هەروەکو خۆیان بمێنەوە دەتوانی بچیە graph editor یش لەوێ دووسان دووبارە حەڕەکاتی شتکە زیاد بکەی هەروەکو لەوانەی پێشووتر خوێندمان بەڵام ئایا ئەگەر ئێمە ئەمجارە بمانەوێ حەڕەکەیەک بۆ یەکەمین دابنێین چی بکەین؟ ئەمەش زۆر زۆر ئاسانە تۆ ئەمە collapse بکەوە collapse هەمووی بێنەوە یەک هەمووی هاتەوە یەک لەم بۆشاییە select کە هیچ شتێک تهدید نەکرابێ لەم بۆشاییە تهدید کرد home دابگرە وەرەوە سەرەتا ئەم جارە دووبارە دێیەوە سەر هەمان text چونکی ئەمە هەمووی یەک text ە بەس دەتوانی بەش بەشی بکەی لە ناوە خۆیدا ئەم جارە ئەگەر بمانەوێ بین position ێک لە بۆ یەکەمین زیاد کەین position بۆیە animator ێشکە زیاد دەکەین ئەوە animator ێشکەمان لە بۆ هات یەکەممان ناومان لێنا بیرۆکە با collapse ی بکەین چکە ڕاستەوخۆ دەبێتەوە ئەمەی دووەمیش کەوا هاتووە ئەمەیە. بە ناوی هەر animator ە چوچێ ئەتوو ناوەکەت گۆڕی بۆیە هەر animator یەکی دانا ئەم جارە ناوی وەش بگۆڕە لە بیر مەکە enter ێکی لەسەر بکە بنووسە یەکەمین تاوەکو organization ێکی زۆر جوان و ڕێکوپێکت هەبێ بە هەمان ستایلی پێشوو ئەگەر ئێستا ئێمە دەستکاری position بکەین سەرتاپای ڕستەکە دێین و دەبا لۆ چونکی هێشتا نەچوینە بەشی range selector تاوەکو لەوێ دیاری بکەین و پێی بڵێین کاکە ئێمە مەبەستمان هەمووی نییە مەبەستمان تەنها یەکەمینە بۆیە range selector بکەوە زۆر ئاسانە کە range selector کردو تەحدیدی لەسەر بکە یەکسەر دەتوانی تۆ پاش ئەوەی کە تەحدید لەسەر کرد بە selection tool بیگواستووە یان لێرەش بە زیادکردن و کەمکردنی ستارت ئێستا ئێمە بینە سەر ئەم لای یەکەمین بگرین واروا لەم لاش با بۆی بڕۆین بەو شێوەیە. ئێستا ئێمە دەتوانین لە ڕێگای ئێرە لە ڕێگای ئەم position ە کەوا دیاریمان کردووە کلیکی لەسەر کە و تەحدیدی کە تاوەکو بتوانی بە تەنها دەستکاری position ی یەکەمین بکەی ئەگەر هاتوو تۆ position لێرە تەحدید نەکەی بێی ڕاستەوخۆ ئەمە بگوازیتەوە هەموو ڕستەکەت لێ تێک دەدا دووبارە چونکێ دێتن لە بەشی transform ئیش دەکا لۆیە control Z لێ بدە کۆنترۆل ئەبوزێت زۆر سوپاس لە بۆ کاک ئەبوزێت ئینجا دێ سەر position چونکی animator animator ی یەکەمین کە کردۆتەوە position ی خۆی هەیە بۆیە کلیکی لەسەر بکە ئینجا بە ماوس دەتوانی هاتوچۆ بە یەکەمین بکەیت و position ی یەکەمین بگوازیتەوە بۆ هەر شوێنێک کەوا تۆ مەبەستە. بۆیە تۆ دوای ئەوەی کە range selector ت دیاری کرد یەکەمینەکە کە دەتەوێتن لە animator ی دووەم وە ناویشمان لێنا یەکەمین position ەکەی دەگوازینەوە پێش ئەوەی بیگوازینەوە ئەمە key frame ەکە دەکەینەوە key frame مان کردەوە دە frame دەمانەوێت حەڕەکەی بدەینێ بۆیە key frame ی یەکەم با سابت بێ لە بۆ key frame ی دووەم تۆ کلیک لەسەر position ە وەکو باسمان کرد دەبێ position تەحدید کردبێ ئینجا دەتوانی بیگوازیتەوە ئەگەر تەحدیدت نەکردبێ position ئەگەر position ت تەحدید نەکردبێ سەرتاپای ڕستەکە بەدووی دەکەوێ بۆیە ئێمە position ەکە دەگوازینەوە ئێرە ئێستا دەبین حڕەکەکەی ئێمە لەگە حڕەکەی پێشووتر بزانین چۆن چۆنی تۆمار بووە. دەبینن حەڕەکەی animator ی یەکەم کە لە بۆ بیرۆکە داماننا opacity ماندا بە ئاچوخی بێ و هەروەها حەڕەکەی دووەم کە لە بۆ یەکەمین داماننا ئەویشمان position دایە تاوەکو position ەکەی بگوازێتەوە جا ئێستا ئێمە چەند animator مان هەبوو ئەلێرە ئەگەر تەمەشا بکەین بە ئەمانە collapse بکەینەوە هەمومان collapse کردەوە ئەمەش collapse کەینەوە بزانین یەک دقە ئەمە بکەینەوە دووبارە ببورن ئێستا ئەمە بیرۆکەمان هەبوو animator ی بیرۆکە animator ی یەکەمین ئینجا ئەم جارە ئەگە بمانەوێ حەڕەکەیەکی تر زیاد بکەین لە بۆ هەنگاوی سەرکەوتن یان هەنگاو بە تەنێ بەس هەمووی با وانەکە زۆر درێژ نەبێتەوە حەڕەکەیەکی تر زیاد دەکەین بۆ هەنگاوی سەرکەوتن هەمووی لەسەر یەک بەیەکەوە بۆیە دێینەوە سەرەتا لە ناوەندیش بی لە هەر کوێیەک بی کێشە نیە. بۆیە ناکرێ ئێستا گەر تۆ یەکەمینت تەحدید کردبێ لێرە بچی animator ەشکە زیاد کەی دەکەویتە ناو یەکەمین بۆیە unselect بکە هەمووی unselect بکە هیچیان تەحدید نەبێ تاوەکو حەڕەکەیەشکە بۆ هەنگاوی سەرکەوتن قچەک بە وردەیە بەڵام زۆر ئاسانە شتێکی قورس نییە زۆر okay ئینجا دێی animator ەشکە زیاد دەکەی بۆ نمونە ئەمجارە scale زیاد کەین هەر وەکو بنیتە animator ەشکە بۆ ئەمە بیرۆکەی ئەو یەکەمین ئەمەشیان بۆ animator ی یەک بۆیە ناوەکەشی دەگۆڕین دەیکەینە هەنگاو ناوەکەی دەنێین چێ هەنگاو بەم شێوەیە بزانم کێ لە ئێوەی بەڕێز و خۆشەویست دەتوانێت پێش ئەوەی من دەست قسەیەک بکەم شتێک بکەم حەڕەکات و سەکەناتەکانی ئێمە هەنگاوی دواتر چییە؟ کێ دەزانێت کێ نازانێت؟ بێگومان دەبێت range selector بگوازیتەوە range selector ئەمجارە لە لای ڕاستەوە دەیهێنین لای هەنگاو و هەروەها لە لای کۆتاییش هەر دەبێت لە لای کۆتاییش ببورن range selector لە لای کۆتاییش هەر دەبێت لە لای کۆتایی بێتن لە لای کۆتایی بێ تۆ دەبێ range selector تەحدید بکەی ئینجا دەتوانی لێروکانە range selector بگوازیتەوە ئەگەر تەحدید نەکرابێتن هەر حەڕەکەیەک بکەی سەرتاپای ڕستەکە لێت دەشێوێنێ بۆیە range selector دیاری بکە ئێستا بورن تەحدید نەبوو ئەمە range selector ە range selector کەواتە لە هەنگاو بەو لا ئێمە دێینەوە سەر کۆتایی هاتینەوە کۆتایی ئەو scale ەکەمانە لێروکانە scale ە تایبەتە بەم هەنگاوە ئەم scale ەی ئێرە نییە جیاوازە key frame ی یەکەممان بۆ بۆی key frame یەکەم دەمانێت وەک خۆی بی دەیگوازینەوە ئێرە ئینجا لە بۆ key frame ی دووەم دەتوانین بچووکی بکەینەوە بەم شێوەیە کەوا تۆ بچووکت کردەوە ئێستا حەڕەکەش تۆمار بوو. ئینجا ئەنیمەیشنەکەی ئێمە کە لە ڕێگای animator text animator کردمان بەم شێوەی لێ دێ. بینیتان؟ هەر یەکێک لەمانە حەڕەکەی تایبەت بە خۆی وەرگرت لە سیاقی یەک ڕستەدا. هیوادارم وانەی ئەمڕۆمان تاوەکو ئێرە زۆر وازح و سانا و ئاسان بووبێتن، ئێوە توانیبێتتان سوود و ئیستفادەی لێ وەرگرن و لە مێشکی خۆتان بیر بکەنەوە داهێنانی پێ ئەم هەموو داهێنانی گەورە گەورە ئەنجام پێ پێ ئەنجام دەدرێتن ئەم پڕۆژە گەورەیە کەوا ئێمە دەستمان داوەتێ ئەمە تایبەت نییە تەنها بەو فێرکاری کەوا من لێرە باس دەکەم ئەمە لەسەر هەموو پرۆژەیەک لەسەر هەموو text ێک تەتبیق دەبێت و ئێوە دەتوانن شتی باشتر و چاکتر بکەن هەروەکو وتم دەتوانن بێنە graph editor یش هێشتان حرەکات و سەکەناتی زیاتر بدەن نمونە ئاخیر نمونەی کۆتایمان ئێستا بام ئەو text ە ڕەش بکەینەوە ئەم text ەمان ڕەش کردەوە بین text دابگرین box ی بۆ بکەینەوە نمونە ئەو text ێک کە لەوانەی پێشتر نووسیبوومان لێرە copy paste ی کەینەوە خواردنگەی کوردلاند بۆ هەموو جۆرە خواردنێکی بەتام بەتام بۆ گەیاندن هەر ئێستا پەیوەندی بکە نمونە ئێستا با ئێمە چ بکەین لێروکانە برێن لە character تۆزێک text ەکان گچکە بکەینەوە ئێستا ئەمە بە وەکو واجبی ماڵەوە بێ بۆ ئێوەی بەڕێز خۆشەوی چێ لە ئێوە دەتوانێ هەمان تێکس دووبارە بکاتەوە خواردنگە بە تەنیا بێتن کوردلات بە تەنیا بێ لە ناو یەک layer ی text یشدا حەڕەکات بداتە هەموو بەشەکانی برێن ئەم ڕستەی سەرەوە حەڕەکەی بدەیتێ ئەمە بە تەنیا ئەمە بە تەنیا شتێکی جوانمان بۆ دروست بکا لە سیاقی یەک تێکستدا ئەمە وەکو واجب و واجبی ماڵەوە وایە ئەگەر حەزیشتان کرد ئەم وانەیە دادەنێین یان پێویست ناکە دابنی هەر بە خۆتان دەزانن برێن دەتوانن تێکست بنووسن و ئەم حەڕەکاتانەی بدەنێ کەوا ئێمە لێرە باسمان کرد جا ئازیزان خۆشەویستان subscribe لەیاد مەکەن تکایە تکایە view ی کەناڵی بیرۆکە بەرز بکەن و تکایە ئەگەر سەیریش ناکەی لێ بگەڕێ با وانەکە وەکو خۆی بڕوا ئینجا پاشان download یشت کرد کێشە نییە تاوانەیەکی تر بەخوای گەورەتان دەسپێرین خواتان لەگەڵ.